هەی دایمە وەسفی ژن دەکەم لە بەند و گۆرانیدا، دایمە وەسفی ژن دەکەم لە بەند و گۆرانیدا. عەلی ئیدیا ئەینووسێ لە نێو شیعرەکانیدا، لەسەر باس و وەسفی ژن چی هەیە نیشانیدا، هەتا سەنگاوی بیدا بە گوێی بیسەرانیدا. پیاو پێویستی بە ژنە تا ماوە لە ژیانیدا، ژینی بێ ژن هەژانە لە پیری و جەوانیدا، ئای لە پیری و جەوانیدا. هەرە جلی کوردی لەبەردا، فەقیانەی لەگیرە داوە. جلی کوردی کردە بەر، فەقیانەی لەگیرە داوە. ئەو بەختە باشە کێیە داڵغەی پێوە لێداوە؟ دەیوتم یاری بەوەفا بۆچی زۆڵف ژاکاوە؟ وتی خەتای کەس نییە، بۆ خوا دەستت لێداوە. لەگەڵ ئەحمە سەنگاوی شانم بە شانی داوە، چون جەژنی قوربانە دەیڵێم بەسەری ئەو چاوە، چونکە جەژنی قوربانە دەیڵ بەسەری ئەو چاوە. ئەی خۆزگە وشەیدا بڕان لە قاموسە نەبوایە، خۆزگە وشەیدا بڕان لە قاموسە نەبوایە، خۆزگە عەشق و دڵداری ئەوینی تا سەربایە. ئێستا وشەی دڵداری وەک وشەی درۆوایە، تا دڵێ بە یەک ئەگا سەدڵ ماڵی خەرایە. لەگەڵ خالی دوکانی بۆ سەنگاوی قەڵایە، ئەی بۆ من مامۆستایە، ئەی بۆ من وەک مامۆستایە. هەر خۆزگە لە هیچ دڵێکدا نەمێنێ بێوەفایی، خۆزگە لە هیچ دڵێکدا نەمێنێ بێوەفایی. هەرگیز نەخەیتە سەر لێو وشەی تاڵی چودایی، چیدی کەسێ حەز ناکا بەبێ کەسی و تەنیایی. لەژێر سایە یەکترا بژین بە دڵنیایی، سەروەت و سامان دێنێ لەگەڵ تەختی پاشایی. چون جەژنەکەی قوربانە لێی دەکەم پیرۆزبایی، چونکە جەژنی قوربانە بە دڵی کەم پیرۆزبایی. هەموو دنیا لۆمەم کە هەراشقی بێوە ژنم، هەموو دنیا لۆمەم کە هەراشقی بێوە ژنم. ئەوەی قەریا نەزانێ لەو ژینە تەنیا منم، چی بێوەژنی جوان هەیە ئۆباڵیان بەگەردنم. وەسێت بێ لە دوای مەرگ و ڕۆح لە جەستە سەندنم، بەدەستی بێوەژن بێ کاتێ مردم شۆردنم. تازیەکەم گەرم و گوڕ بێ کاتی بۆ گۆڕ بردنم، بایش پیاوی تیانە بێ من قەبر هەڵکەندنم. بۆ بێوەژنی جوان و باش دایمە لە وەسکردنم، عاشقی بێوەژنی جوان و خڕ و خرپنم. لەو دنیا داوا دەکەم من لە خودای مەزنم، بێوەژنێکم پێ بدا دوای دادگایی کردنم. هەر دەردی لە ماڵم جوانی ڕاو لە کۆنم نەزانی جوانی دیوی. هەمیشە داڵێی ئەرمانی یان کوێستانی، لەسەر باڵە شەڕیانە تورک و فارس و ئەفغانی، لەسەر چی لە من سیسی لەسەر چی نیگەرانی، یوبجی یان شاشی لێدە دەیڵێم تاوێ گۆرانی، دۆستم خاڵە ئەحمەدە نایکەم بە بارگرانی، چونکە جەژنی قوربانە ئەوڕۆ لێرە میوانی، بە دڵەکەم پیرۆزبایی لە چوار پارچەی کوردستانی، بە دڵەکەم پیرۆزبایی لە چوار پارچەی کوردستانی. ئەرە پیرۆزە دەی پیرۆزە، پیرۆزە جەژنی قوربان، پیرۆزە دەی پیرۆزە، پیرۆزە جەژنی قوربان، بەڕ بە دڵ پیرۆز دەکەم لە چوار پارچەی کوردستان، بێڕ بە دڵ پیرۆز یەکەم لە چوار پارچەی کوردستان. بەه بە. هەرەوەی هەر پیاوێکە ژنەکەی لەگەڵیا دڵی پیسە، هەر پیاوێکە ژنەکەی لەگەڵیا دڵی پیسە، ڕەنگی زەرد و بێتاقەت دایمە وەک گوڵی سیسە، جەستەی بێهێز و ماندوو خوێنی تیانیە یەک کیسە، ژنەکەی بەدوایەوە ئەڵێی پەت و گوریسە، بە پیاو ئەڵێ ناشیرین خۆی گژیانی خایسە، دەمی هێندە سواوە پێویستی بە دایسە، ئەمری بەسەرا ئەکا دەمی وەک پلایسە، دڵ پیسی چارەی نیە لە ئایەت و حەدیسە، جا بۆیە دوعا ئەکەم هەر ژنێ دڵی پیسە، خوا لە کۆڵی کاتەوە و دەک بمرێ بە حادیسە، ئای دەک بمرێ بە حادیسە. ئەرێ دەرمانەکەت. ئەرەوەی جلی کوردی لەبەر کرد ڕەنگی ڕەش و قەترانە، جلی کوردی لەبەر کرد و ڕەنگی ڕەش و قەترانە، هەر لە باڵای ئەو چە دێ ئەو جلە ڕەش و جوانە، دەهاتن بۆ تەماشای هەرچی پیر و جەوانە، جارێک ئاوڕێ بەرەوە دە بڕوانە پیامانە، تۆزێک بەزەی یەکتر بێ بەم لاوە بەسە زمانە، لە شایی و لە سەماوەن لە ڕیزی جوانەکانە، دەیگر چۆپی بەردەستی چۆپی دەبووە پەروانە، پێی نەرمە دا بە عەرزە زوڵفێ بوون دانە دانە، ژن و کچ پۆل پۆل وەستان هەموو لێی کەوتنە تانە، ئەم شوێنە گەلێک خۆشە چونکە ڕادوێی گەڕیانە، پایەدار بیەنە ناڵێ چونکە جەژنی قوربانە، جێگای بۆ ڕاخەن با بنوێ هەی با بنوێ یار با بنوێ. بەه بە یەڵا یوبی بخۆم. ئەرەوەی کاتێک لە ماڵە چمە دەر لە خۆمە دەم عەتر و بۆن، کاتێک لە ماڵە چمە دەر لە خۆمە دەم عەتر و بۆن، وردە وردە ڕێ دەکەم بە پێنەک بە ڤەلۆن، بێوەژنێکی جوان هەیە لەوسەری کۆڵانی خۆن، بەر دەرگای ماڵی ئەوان بووەتە ڕێی هاتوچۆن، دایمە لە بەر دەرگایە تەحەمولی هەیە چۆن، زۆر دڵی بە من خۆشە گەرم و گوڕە گفتوگۆن، کە من ئەبینێ ئەڵێ بە مناڵەکانی بڕۆن، هەستە بچنە ژوورەوە نان و چاکەتان بخۆن، ئەوەستم لە پەنایا ئەکەوینە باسی کۆن، ئەڵێ ئەحمەو بەو خوایە بۆ باوکێ زۆر تامەزرۆن، مناڵکە و باوکی نەبوو خەریکە یەکتر ئەخۆن، مناڵکە و باوکی نەبوو خەریکە یەکتر ئەخۆن، ئەزانم بۆ وا دەڵێم مەبەسی چ ڕاوچی کۆن، ئەگەر ڕۆژێ نەمبینێ دائەنیشێ گرژ و مۆن، ئەگەر ڕۆژێ نەمبینێ دائەنیشێ گرژ و مۆن، ئەڵێ شەوان بە تەنیام ئەیکەمە گوێچکەم میتۆن، گوێ ئەگرم لەو شتانەی گۆرانی وتراوی تۆن، ئەڵێ ئەوانە ڕاستن ئەڵێم نا نیوەی درۆن، ئەڵێم نا نیوەی درۆن. یالا. ئەرەوەی ساقی تێی کە پێ کوێمەی لەو شەرابە بێ غەشەی وە ساقی تێی کە پێ کوێمەی لەو شەرابە بێ غەشەی وەرا لەم لام دانیشە پێم بڵێ لە کێ سێز بوو دەی بەین و بەینەڵا جوانە جار جار چاوم لێ دەکەی ئەوەندە شێتی کردوم ئەو نەهات و چۆ دەکەی لە ڕێی بازاڕ دەیبینم جار جارێ لەنجەی دەکەی دەڵێی پۆڕی کوێچەمە بۆ مێنگەی شازەی دەکەی خۆش بێ ئەحمەد سەنگاوی بەخوا چاکی زۆر دەکەی چونکە جەژنی قوربانە بێری پیرۆزباییە بکەی چونکە جەژنی قوربانە تۆ پیرۆزبایی لێکەی نەمرێ ئەحمەد سەنگاوی بەخوا جوانی زۆر دەکەی هەر بژی ڕادوێی گەڕان هەر بژی ڕادوێی گەڕیان بەخۆی و ئەندامەکەی هیوادارم کاک ئەحمە و باسی بێوەژن نەکەی نەچیتەوە بۆ ماڵێ تۆ خۆو دەربەدەر نەکەی تۆ خۆو دەربەدەر نەکەی جێگەی بەڕاخەن با بنوێ هەی با بنوێ یار با بنوێ. بەه بە. ئەرەوەی ئەمڕۆ لە ناو بازاڕە کێشانی دا لە شانم ئەوڕۆ لە ناو بازاڕە کێشانی دا لە شانم کاتێ سەرم مەڵبڕی هەموو جەستەی تەزانم سەرسام بووم بە بینینی بە دەشانی تەکانم بەزەیم پێدا ئەهات وتم ببورە خانم وتی ببورەی چیتە وابزانم شانشکانم زانیم مەبەستی هەبوو کەوابوو ئەی دوانم ئیشارێکی بۆ کردم بە چاوی تێی گەیانم وا دیار بوو پێی ئەوتم ئەوەیان ناونیشانم ڕەقەمەکەی خۆی خستە نێوانی پەنجەکانم چوومە ماڵێ تا شەو داهات خەوتن مناڵەکانم تەلەفۆنم بەڕێ کرد دەلەرزین دەستەکانم جوابی دامەوە وتی تۆ کێی خەون زڕانم وتم ئەحمەد سەنگاویم گوێ بگرە لە وتەکانم وتی لە ئێوارەوە بۆ دیلت چاوەڕوانم کەوتە باس و وەسفی خۆی تیری لە دڵ چەقانم وتی لەمەودوا ئەمن بۆ دەردی تۆ دەرمانم بەو شەرتەی داخوازیم کەی لای باوک و براکانم من کچێکی ڕاستگۆمە فێڵ و درۆ نازانم جوانیەکەمت بینیوە عەیبی تێدا نیە ژیانم وتی تا مارم نەکەی نایەیتە سەر خەرمانم چونکە من کچە کوردم بە ئاین موسڵمانم ناتوانم بە حەرامی بدەمێ دەستەکانم ئیتر تۆ کەیفی خۆتە گەر ڕازی با بزانم کە گوێم لەم قسانە بوو خێرا گەسم زمانم وتم ئاخر چۆنەبێ منیش ئاوا ناتوانم نیازی دوو ژنم نییە نیازی دوو ژنم نییە وێران بکەم ژیانم لە ماڵەوە دەرمەکە گەر بزانێ خێزانم ئەگەر بزانێ خێزانم. ئەرەوەی هەمووی لە تاوی تۆیە ئاوا جەرگم لە دلەتا هەمووی لە تاوی تۆیە ئاوا جەرگم لە دلەتا پیاو دۆستی جوانی ئەبێ پیربوونی زۆر زەحمەتە مانگە بێ لە خوای گەورە لە هەموو کەس بێ منەتە ڕۆژێک یاری نابینێ لەوی وایە قیامەتە ئەگەر خودا بداتێ دۆستی جوان هەر نیعمەتە ئەگەر خودا بداتێ دۆستی جوان هەر نیعمەتە ئەی سەیزادە گیان سەیزادە ڕێم گەرێ لام لێ نادا سەیزادە گیان سەیزادە ڕێم گەرێ لام لێ نادا چاوت دەڵێی ژلادا هادی لێوانت بمژم مەستم دەکا بێ بادا شادی لێوانت بمژم مەستم دەکا بێ بادا ئەی مەستم دەکا بێ بادا. جەژنتان پیرۆز بێت. خۆشەویستان بینەران و بیسەرانی ئازیزی کەناڵی میدیایی گەڕیان و هەروەها خۆشەویستانی ڕادیۆی سلێمانی دەنگی مەڵبەند کە بە هاوبەشی بەرنامەیەکی تایبەت بۆ جەژنی قوربانمان پێکهێناوە سڵاوتان لێبێت. بە ناوی ستافی کەناڵی میدیایی گەڕیان، هاوکارم ئاشنا خان، بەڕێز کاک جەزا، کاک گۆران لە پشتی کامێرا، کاک بورهان لە پشتی کامێرا، ئالان ڕەفیق و خەیات و پڕشنگ. پیرۆزبایی جەژنی قوربان لە هەموو ئێوەی ئازیز و خۆشەویست دەکەین، بەو هیواین کە ئەمڕۆ لەم ڕۆژە خۆشە لە ڕۆژی جەژنی قورباندا بتوانین کات و ساتێکی خۆش بە ئێوە ببەخشین بە ئامادەبوونی هەردوو هونەرمەند کاک خالید دوکانی، بەخێر بێی کاک خالید، هەروەها کاک ئەحمەد سەنگاوی بەخێرهاتنی دەکەین. هونەرمەندی ژەنیاری خۆشەویست کاک ئەیوب ناسراو بە یوبی ڕۆژهەڵاتی، بەخێر بێ. زۆر سپاستان دەکەین کە ئامادە بوون ئەمڕۆ لەگەڵمانە بەشدار بن بۆی خۆشی ببەخشین بە بینەر و بیسەرە خۆشەویستەکانمان لە جەژنی قورباندا. جارێکی تر بە هەمووتان دەڵێم جەژنتان پیرۆز بێت. جەژنتان پیرۆز بێ. ئەوە جەژنە جەژنی قوربانە، جەژنی قوربان و گەردن ئازایی و بەختەوەریە بۆ هەموو لایەک. دووبارە سوپاسی هەموو لایەک ئەکەین کە ئێمە لە ماوەی ئەم چوار ڕۆژەیا بتوانین بۆ ساتێکیش بێ خەندە بخەینە سەر لێوەکانتان. بەرنامەی جەژنانە لە ڕادیۆی یا لە کەناڵی میدیایی گەڕیان و بە هاوکاری یا هاوبەشی ڕادیۆی مەڵبەندی سلیمانی بۆ ماوەی چوار ڕۆژ ئێمە بتوانین خەندە بخەینە سەر لێوەکانتان و بتوانین بۆ کەمێکیش بێ ئێش و ئازار و خەمەکان کەم بکەینەوە. لێرەوە پیرۆزبایی خۆمان ئاڕاستەی هەموو موسوڵمانانی جیهان و موسوڵمانانی هەرێمەکەی خۆمان ئەکەین بە تایبەت شارە حەیاتەکە شاری سلیمانی. لێرەوە سوپاسی هاوکارانم ئەکەم کاکە ئیدریس و هەموو ئەو ستافە ئازیزەی کە بتوانن لە ماوەی ئەم چوار ڕۆژە بتوانین بۆ چەند ساتێکیش بێ خەندە و خۆشی بخەینە سەر لێوی ئێوە. بەرنامەی جەژنانە ڕۆژانەی ڕۆژانی جەژن بۆ ماوەی هەر چوار ڕۆژەکە ئێمە ئەبینە میوانێکی ڕۆح سوک لە ماڵەکانتانا لەگەڵ ئەم هونەرمەندە ئازیز و خۆشەویستانە هونەرمەندانی میللی شاری سلێمانی کە هەمیشە جێی شانازی بوون بۆ ئێمە لە هەموو بۆنەکانا توانیویانە خەندە بخەنە سەر لێوانمان و دڵیشمان ئاسوودە بکەن بۆیە جارێکیکە بەناوی ڕادیۆی مەڵبەندی سلێمانی و بە هاوبەشی ڕادیۆی گەڕیان ئێمە لە ماوەی ئەم چوار ڕۆژەدا میوانداری ئەم ئازیزانە ئەکەین و بتوانین خەندە بخەینە سەر لێوتان. دووبارە جەژنی قوربان لە هەموو لایەک پیرۆز بێ. ئاشنا خان ئێمە لە بەرنامەکانی تردا کۆمەڵێک هونەرمەندی تریشمان بانگێشت کردووە ئیشاڵا لە بەرنامەکانی تردا بینەر و بیسەرەکانمان ئەبینن و ئیشاڵا شادی ئەخەینە ناو دڵی هەموویانە لەم جەژنە خۆشەیە. بەڵێ بەرنامەکە پڕاوپڕ لە گۆرانی و لەگەڵ ئەوەشدا نوکتەشی تیایە ئەوە بۆی میوانەکان ئاگادار بن و بەسەرهات و گێڕانەوەشی تیایە ئیتر لەبەرئەوەی باوەلی ئاگادار بی هەموو گۆرانیەکانی بەسەر بێوەژنا بوو تۆزێ خاتریان بگرە باوەلی گیان دەستخۆشی لە هەموو لایەک ئەکەین کە بتوانین بۆ ماوەی ئەم چوار ڕۆژە ببینە میوانێکی ڕۆحسوک بۆ هەموو لایەک. خۆی سەحنەکە زۆر ڕووی لە جەنابتە کاکە. بەڵێ. بەڵێ بەڵێ. هەر تۆ باسی بێوەژن و نازانم بێوەژنی دراوسێ و ئەم شتانە دەکەی. تۆ ئەم هەموو باسە کاک کاک ئیدریس ناترسێ لە ماڵ دەریکەن؟ ئەمە ئازایەتیە بەڵام کاک خالید شەڕ زوو دەڵێ کاکە بەسە وا مەکە. ئەویش دیارە ترسێ. ئەم لێرە وەڵێ خاتری بگرە. وەڵای ئەزانی چۆن بەڕاستی خۆی ڕاستە ئەوە هەمووی شعرە و بەڵام باوەڕ و قەناعەتت پێ کەی لەوانەیە ئەوەی کە ئێمە ئەیڵێین لەگەڵ ژیانی خۆمانا عەرز و عاسمانی فەرقە بەڵام تۆ تازە ئێسایەکی وەک من تازە بەو بەندە کۆمیدیانە چوومەتە ناو خەڵکەوە بمەوێ نەمەوێ خەڵک داوای ئەوەم لێ کا. ماشەڵا ئازاشی. وەڵا ئازایە بەوەی کە خەڵک هەیە ترسێ دەڵێ واز لەو گۆرانیانە بێنە. بزانین وەڵا ترسی ئەو دوسێ جارەکەم لێ بوو لێرەوانێ کاک خالید ئەی چپانی واز لەوە بێنە واز لەو گۆرانیانە بێنە دیارە تۆ زۆر لە ماڵەوە ئەترسی کاک خالید. وەڵا خۆ مەسەلە ترس نییە. کە بەس دەرکردنیش ناخۆشە کاک ئەحمەی وتی شەرت نییە ئەو گۆرانیانەی کە ئەیڵێین واقعی ژیانی خۆمان بێ بەڵام وەنە تۆ بە حەماسەوە ئەوە ماڵە ئاوا بێ ئەوە ڕاستە و خۆ بێوەژنەکە لەسەری فەرعەکە وەستاوە. هەموو نیازان من کامل بۆ یاقم ئەی داتا ئازاد بۆ وەڵای خۆ ویستم پرسیاری ئەوەی لێ بکەم بەڵام ڕووم ناوە بڵێم بڵێم خۆ جەنابت کامل بۆ یاخیشی ئەی وانیە؟ بەڵێ دەستەکانە خۆش بێ هەر تەمەن درێژ بی. دەستان خۆش بێ دیسان بەخێرهاتنتان دەکەم بەو هیوایەم ئێوەش کات و ساتێکی خۆش لەگەڵ ئێمە و کەناڵەکەمانە بەسەر بەرن و سوپاستان دەکەم. پڕ بە دڵ بەخێرهاتنتان دەکەم. ئێمە نامانهەوێت زۆر قسە بکەین لەگەڵ خاتوو ئاشنایە، حەزەکەین زۆرتر گوێمان لە گۆرانی خۆشەکانی ئێوە بێ بۆی دڵی ئەم کوردستانە خۆشەویستە بە تایبەتی سلێمانی و هەر چوار پارچەش خۆش بێ بە گۆرانی خۆشەکانی ئێوە بە دەست و پەنجە ڕەنگینەکەی کاک ئەیوبی. قوربانی مام ئیدریس. چاوەکانی. کاکە ئەحمەد گیان لە ماوەی خزمەت کردن بە هونەری میللی بێگومان زۆر سەردانێ کردوە ئاهەنگێ زۆر بینیوە ئەمەوێ باسی یەک حاڵەت یا ڕووداوێکی خۆشم بۆ بکەی بێگومان خۆشیش هەبوو لەوانەیە دووچاری هەڵەش بووبی بەڵام زیاتر با با خۆشەکە بێ چونکە ئێمە لە جەژنی قورباناین. وەڵاهی یادگاری خۆش زۆرە بەس باوەڕەکەی ئەونەمان بەرنامە کردوە نەبێ بە هەموویمان وتووە و هەرچیش بڵێم بەخوا دووبارەیە. با بێ بە سێبارە جۆشی مێرە لە وازانم بەشە. کاک خالی تۆزێ لەوەیانە بەخوا تۆ ڕوو لەوەیانە ڕووکەرە کاک خالی کاک خالی کاک خالی بێگومان بەزم و ئەچینە لای خۆشی کاک وایە. خالی ئەویش بەڵێ سەرەی ئەچینە دێ. لای کاک خالی ئەویش سەرەیە بەڵام بەڵێ بەڵێ ڕامەکە لە پرسیارەکە. تۆ لە گۆرانەکانتا هەمیشە نیازە هەیە خوا بەڵێ بدەی بەڵێ. نیاز و ئەم شتانە ئەڵێی بێوە ژن و ئەم شتانە بۆیە جارێ ڕووی سەحنەکە لە جەنابتا. وەڵاهی نازانم چی بڵێم. قەت تووشی مەوقیفێک نەبوویت؟ بەر وەڵا تو بەس چکا گێڕاومانەتەوە شتەکە ئیستا بێتە دووبارە. لەوانەیە ئێمە گوێبیستی نەبووبین. کەس نەهاتووە بێوەژنێ یا خەو بگرێ بڵێ بۆ ئەکەی؟ ئا ئەوەی بازاڕ کە باست کرد ئەوە تا چەند دوورە لە ڕاستیەوە یا ڕاستە؟ باوەڕم قەناعەتم پێکەی ئەسڵەن هەر بوونی نیە ئەو مەسەلە. ئەگەر لیا چەنە ترسێ کاک خالید گیان. ئەوەی بەخوا نا مەسەلەی ئەوە بە ترس نیە. حەماسەوە کاکە ئەی وتی. مەوزوعی نانەواخانەکە. نانەواکەش یەعنی تۆ بە قەناعەتی تۆ من حەوتی بەیانی هەڵسم بچم بەردەم نانەواخانەیەک و کچێ چاوەڕێم بکا و ها. بۆ نا هەر وەڵا دوای ناشیرینیش دوای ناشیرینیش دەرچێ بەڵام لەوانەیە ئازای. بەڵام نە تۆ زۆربەی زۆری گۆرانییەکانێ هەمووی بێوەژن بوو. خۆتانێ خۆ ئەم دنیا ئافرەت ژنی کەچی تیایە کچی تیایە کچۆڵەی تیایە ژنی تیایە کورە پیرێژنی تیایە تۆ بۆ هەر ئیلا هەر بێوەژن بێوەژن. وەڵاهی ئیتر شتەکە ئاوا وا دروست بوو هاتووە. وا هیچی لە پشتەوە نییە. ئەرێ وەڵا خۆ بەخوا کەس ئەرێ گوێی وەڵا. نە کەس نە کەسیش نامان بینێ کاک کاک جەزا. جەزا ئەمانە تووش مەکەن ها لە هیچ خۆڕایی لە هیچی نەبوو ها ئەو تەمسیلەکە بوو جاران ئەوەی هەی بە زۆر بە زۆر کردیان بە دکتۆر. نا نا کەس نایبینێ کەس نایبینێ کەسی وا کامێرۆسمان لەسەر نە هیچ. بەڵێ. کەس نایبینێ؟ نا نا کەس نایبینێ کەس نایبینێ ڕادیۆی گەڕیانیش ئەوە ماڵی هەمووانە هەچ کەس دەرکرا بێتەوە بۆ ئێرە وەریەگری. وەڵا ڕێز و خۆشەویستی من یەک بەتانی زیان داناوە. لە پێشتریش ئاماژەم پێکرد باوەڕ و قەناعەتم پێکە هیچ هیچی لە ژیانی خۆمەوە هەر زۆر زۆر دوورە ئەمە یەک بەس هەر جارێ وابزانم برادەرانم کە لە منەوە نزیکە ئەو پیاوە بەڕێزانە هەموویان ئەزانن کە من تازە بەو بەندانەوە چوومەتە ناو خەڵکەوە مەجبوریشم ئەها باسی هەنێ شتەکەم و هەنێ کۆمیدیشی تێکەم و ئەرێ ئەم بیری چووە تۆ بیری چوو بیرم نەچۆتەوە بیرم نەچۆتەوە پرسیاری کەم حازر ئەو بیری چوو ئێستا باسی دڵپیسیشی کرد کاک ئێستا ئیدریس تا کاک کاک ئەحمەد ئیدریس کاک ئەحمەد کاکە بیری منێکی دەکاتەوە ڕوو با کاک خالید آه، با بۆمان کاک بکات. خالید. بەڵێ کاک خالید بزانین شتێکی خۆش بەسەرهاتی خۆش بەڵێ. لە بەرنامە و لە بۆ قەت دەرکراوی لە ماڵەوە کاک خالید؟ تەبعەن پیاو هەیە بەڵێ. دەرنەکرابێ ئەوە تا لێواڵێ پیاو هەیە پیاو هەیە دەرنەکرابێ دەرنەکرابێ دەرنەکراوە بەڵێ بەڵێ نا نا ئەم دوورە لە گۆرانی بێوەژن و ئەو شتانەوانێ بۆیە. ئا ئەم لا چەکەکەی گرتووە بۆیە بەڵێ. دەرناکرێت. ئاگا لێ بوو ئاگا لێ بوو وتم پڕژێکم بەرەکە بەڵێ شتێک ڕوویا واقعی ئەوە خۆم بووم بەڵێ ئەوە برادەریش کە ڕایەوە لێرە ڕێز و خۆشەویستیم هەیە بۆی چوین بۆ حەفلەیەک لە باخی بەختیاری بوو بەڵێ بەو نانیشانە گە درۆم نەکردبێ کاک گۆرانی زیباتیش هات زوو بوو پاییزێ بوو بارانە باری من و کاک ڕەسوڵ ئاوارە و کاک جەلال گۆڵی و بازم کاک سەرکەوتی باڵابان یادی بەخێر لێرە نییە ئەو کوڕانە دوکانیان هەبوو لە دارەشتاوەکە ماشەڵا هەموویان ئاوا کەتەوزلە بوون بەڵێ بەڵێ وەڵا ئێمەش حەفلەمان کرد و ئەمانە و تۆزێ منافەسەی تیا بوو حەفلەکە دروست بوو من وتم تر برادەری ترمان نەیوت دوایی برادەری تر وتی من باسی تۆ ناکەم تۆ ئەڵێی فڵان کەسی تۆ حسێن ڕەشی و کاتە گەنج بووم بەڵێ ئاواش قەڵەو نەبووم یعنی زۆر جسم و شتم جوان بوو وەڵا ئیتر دوایی پێکەنی باوکی لەولاوە وتی چییە وتی وەرە ڕۆڵە ئیشم پێ وتی چییە کۆیلە وتی ڕۆڵە کەی من ئەویش یاری قەقای پێکەنین واتە ئەم لاوە حساب و شتەکەیان وتی بەچی پێکەنی پێم بڵێ گۆرە وتی کا خالید ما وتی باوکم دێتی ڕۆڵە ئەگەر شەڕتان بۆ ئەمە بان کرد کەی گۆرانی بێژە بێ ئەو واقعی خۆم بوو لە باخی بەختیاری وابزانم ئەمە کەی دەموچاوی گۆرانی بێژە آه، نا وتی ئەمە کەی ئەم باڵای کە خۆتان هەمووتان زنە کە شەڕ ئەمە بۆ شەڕ هاتووە. ئەمە بۆ شەڕ هاتووە. کۆمەڵێک کەسی کە ڕێز و خۆشەویستیمان بۆیانەوە جاری وایە بۆ خۆشی شتێک تۆ شتێ ڕووی ئەو واقعی لە ژیانی منە ئەوە ڕوویاوە شتی کەش هەیە ڕوویابێ لە دارستاوەکە ئیشمان کرد بەڵێ دەفوشتم دروستە کرد هەمیان نەزانن ئەو پیاوە بەڕێزانە بە کاک جەزا و بە کاک بورهانیشەوە بەڵێ پێستی عەیب نەبێ بزن با بڵێین حەیوانی ڕەش خۆمان پێ ئەڵێین بزن بەڵێ ڕەشە پێستەکەی زۆریان کەمیان سپیە ئەوی تریشیان بڵێن حەیوانی سپی بەرخە ئەو پێستەکەی گرانتر بۆ کاتە بە 100 دینار و 150 دینار و 200 دینار بۆ گران بوو دوانم هەڵاسی بلم لای دوکانەکەیان لەم لاوە یەکیان لاوە مەجموعەی عەرەب هاتن بۆ مزگەوتی گەورە حەگاڵ و شتیان بەسەرەوە وتی کاکە زەحمەت نەبێ بێژ ئاوای کرد وتمە زامزانی دەفوشتیان هەیە ئەوان چونکە بۆ زکریان وتی ها بێژ وتم 150 ئەلف ئەو کاتە بای دینارەکە بوو وتی ئەی ئەوان وتم وەڵا ئەوان میە وتی کاکە لێژ ئەوە میە و لێژ ئەوە میە خەمسین وتم وەڵا های خروف قەواعیدی مەزانی وتم های بزن نەمزانی آه، وەڵا نەمزانی وەڵا ئیتر وتی باشە کاکە لێژ ئەوە وتم تە تۆ چیت هەیە منیش ئیشمە کرد عارەقم کردبوو کەرمان بوو بەڵێ وتی ئای بۆ لێژ لێژ کاکە وتم کاکە های خروف های بزن وتی ئێ خروف ئێ ئەدری ئەدری یعنی ئەزانم بەس ئەمە نازانم یعنی وتم های بە های ئا بۆ تێم گەیا وڵای تر ڕەفیقەکەم هاتەوە وتی کاکە هەنێ وتی وەڵا عەلەوای. خۆشە تانی ئەم شتانەی وت. گرنگ فرۆشتە پێی؟ ئا کورە وتی کاکە خۆش وەرە دەمزانی جوێنی پێیا من عەرەبیم نەزانی وتی بابە وەڵا لەو ساواڵێ ئەمە کوڕێکی چاکە مهمە ئەو بۆ تێیگەیاندی. دەستەکانت خۆش بێ تەمەن درێژ بن. خۆشی کاکە حەشی گێڕایەوە. ئەرە وەڵا دوان تەواو. دەستەکانتان خۆش بێ. بەخوا کاکە هیچم لە بیر نییە. ئێ کاکە دوانی گێڕاوە دانێ. کاک ئەحمەد دڵ پیسی دڵ پیسی ئەوەش ئەوەش زۆر بە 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 حەماسەوە وتت زۆر بە دڵ وتت ئەو پیاوەی ژنەکەی دڵی پیسە خوا وا وای لێ بکا. خۆی خێزانی. بەلاڕێیا مەڕۆن با دڵی پیس نەبێ. ئەزانی چۆن یەک شتەکەت وێڵۆم دا. بەڵێ بەڵێ. بەو خوایە ئێمەی هونەرمەند 99% ی ژنەکەی ئەگەر دڵیشی پیس کا یا تۆزێ دڵ خراپ کا ناهەقی نییە چونکە ئیشی ئێمە دایمە لە ناو حەفلە و ئەم نوعە شتانایە. بەڵێ. بەڵام بەخوا دڵ پیسی. ئینجا لە کوردەواریە ئەگەر یەکێ زۆر سپۆرت و ڕێک و پێک خۆی گۆڕی بێ کاک ئەحمەد چ بە ژنەوە چ پیاوە ئەڵێ ئەڵێی دایکی گۆڕیوێتی باشە تۆش ئەڵێی دایکت گۆڕیوتی من هەروا قژ و سەر و من هەروا شمێڵ خۆشم من هەروا خۆشم. ڕێک و پێک خۆو گۆڕیوەتەوە بۆیە ئەشڵێی بۆن لە خۆمەیەم ئێوە بۆیە خێزانەکەو دڵی لێو پیسە. وەڵا ئەی دڵی پیس نیە بەو دەرەجە با ئینسان وەکو خۆی قسە بکا بەو بەو دەرەجە دڵی پیس نیە بەڕاستی بەڵام حەقیشە دەمێکە دڵیش پیس کا خۆشەویستیە تەبعەن ئەگەر تۆ بەڵێ بە تەئکید بە تەئکید لێپرسینەوە لەگەڵ کەسێکا کەیت و لە کەسێکا پرسیتەوە کە گرنگ بێ بۆت کە خۆشت نەوێ گرنگ نەبێ بۆت هەر ئیهمالەکەی توینە ئەوە من. وەڵا ترەوە لە کۆتاییا ئەڵێم ئامۆژگاریەکی هاوڕێیانە با وەلی ترەوە گۆرانی بەسەر بێوەژنا مەڵێ بەڵێ کاک ئیدریس با با ئێمە کاتمان زۆر دا بە قسە کاک ئیدریستان قسە من ملیۆنا کەس ئەڵێم ئێڵێم من هەر ئێڵێم لەسەر با ئەگەر بەرهەمێکی تر ئامادە بوو بۆی هەندێکی تر چی بۆ ئامادە کردووی؟ شەرت نیە گۆرانی شادی بێ ئەشکێ گۆرانیکی خاویشمان پێشکەش کەی. من لە بابی خۆم تاوەلا بووم بێوەفا جا لە خەڵکی وایە جێژم من لە بابی خۆم تاوەلا بووم بێوەفا جا لە خەڵکی وایە جێژم جا برینا لە خۆم داشک نابم بێوەفا زوو خایاوێ گەڵدایا ڕێژم جا برینا لە خۆم داشک نابم بێوەفا زوو خایاوێ گەڵدایا ڕێژم. ئەرێ دیسان شەو هایات بۆ حاڵی منێ بۆ ئەو دڵەی پڕێ ئازاری من عالەم نایان وێلا ناڵەی منێ هەی بە عینوانی دەی دەی چەندە جوانی چاو ڕەژ چاو ڕەژێ ئەڵێن کچە گەرێمیانیە. ئای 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 هەرێ کوڕێنەی کازیز شەوان ماڵە و مایایاڵ با عەمری بڕێ وازیز بە سۆزەی شامایایاڵ با عەمری بڕێ وازیز بە سۆزەی شامایایاڵ. دەی خەبەر بایارنێ بۆ خزمانمێ ئاورێک بەرێ بۆ لە ئاخرێمانم لێم تۆرایەوە یاری چاو جوانمێ هەی. بە عینوانی دەی دەی چەندە جوانی. چاو ڕەش چاو ڕەش ئەڵێن کچە گەرمیانی. بەڵێ خۆشەویستان بینەران و بیسەرانی کەناڵی میدیایی گەڕیان دیسان ڕایەگەێنمەوە کە بە هاوبەشی ڕادیۆی سلێمانی دەنگی مەڵبەند ئەم بەرنامە خنجیلانەیمان ساز داوە بۆ ئێوەی ئازیز و خۆشەویست لە ڕۆژی جەژنی قورباندا بۆیە پێتان دەڵێم هەموو ڕۆژێکتان هەر جەژن بێ هەموو ڕۆژێکتان هەر خۆشی و شادی بێ. سوپاسی کاک ئەحمەد و کاک خالیدیش دەکەین کە ئەمڕۆ بەڕاستی ستۆدیۆکەی ئێمەیان ڕازاندەوە. سوپاسی کاک ئەیوبیش دەکەم پەنجە ڕەنگینەکەی هەموو جارێ دانیشتنەکانمان زۆرتر ئەڕازێنێتەوە. دەست بەڵێ دووبارە پیرۆزبایی جەژنی قوربان لە سەرجەم موسوڵمانانی جیهان و موسوڵمانانی شارەکەمان ئەکەین، ئومێدی ئەوە ئەکەین لە چوار ڕۆژی جەژندا بەم بەرنامە پڕ خەندە و پڕ هونەرە جوانەوانێ خزمەتێکی ئەگەر کەمیش بێ هی بینەرەکانی خۆمان بکەین، دووبارە بەخێرهاتنی هەموو ئەو میوانە ناکەین لە چوار ڕۆژی جەژندا کە میوانی بەرنامەی جەژنانەی جەژنە جەژنی قوربانەکەن، ئێمە لێرەوە دووبارە دەست خۆشیان لێکەین. کاک خالید گیان ماوەی چەنە بێ خزمەت بە هونەری کوردیەکەی یا بە هونەری میللیەکەی؟ وەڵایی دەمێکە خەریکم. دەمێکە تەقریبەن. ساڵی 93 وە خەریکم. ماشەڵڵا یانی تەمەنیشت هەیە. ئای دەسەکانیان خۆش بێت تەمەن درێژ بێت. بژی. کاریگەری کێ بەسەرەوە بوو سەرەتا کە هاتیتە دنیای هونەرەوانێ؟ حەزت بە دەنگی کێ بوو؟ حەزت کرد؟ بێگومان هەموو هونەرمەندان ئەڵێ لە سەرەتاوە کاریگەری هونەرمەندێکمان ئێمە. وەڵایی من زۆرتری حەزم لە دەنگی مامۆستا حەسەن زیرەک بوو. حەسەن زیرەک. گوێشم لە ماملێ زۆر ئەبێت. ماملێ زۆر. حەزم لێ کرد هەر لە خۆم بوو. بێگومانە واترەوە دوو ئەفسانەن ئەفسانەی ئێستا هونەری کامیان کوردین. ئەتوانی بە حەی ئێستا کۆم لێ بڵێ. بەڵێ بەڵێ ئەوە ئەوە گرنگە. ها بەسەر چاو. ها بە حەی. ئێمە هەفتەی بە حەی. پێشوو یادی با حەی بێ. بەسەر چاو. هونەرمەندی بەڵێ. ئەفسانەی هونەری کوردیمان کردووە کە مامۆستا حەسەن زیرەک بوو. حەزەکەین لێرەوانێ بۆ جەژن و جەژنانە کۆپلێکمان پێشکەش کەی. بەسەر چاو. سوپاس. ئای شل شل بێم کۆیۆتین با بۆ خۆم بمرم شل شل بێم کۆیۆتین با بۆ خۆم بمرم خم و میحنەت و دەردم تا کەی ڕابگرم شدە لە یار مزادار دەی بوکی پار جوانی لای بانە دبێنە بێنە ماچ دکەم دم بچی کۆلانە ئاخ بە محرەمانە. دەسەکانێ خۆش بێ دەسەکانێ خۆش بێ دەست خۆش بێ دەسەکانێ خۆش بێ. بەخێر بێیتەوە جا با من پرسیاری کە لە کاک ئەحمەد کەم. بەڵێ. زایم لە ڕیزگەڕان. باش بۆ خوا منی ترازا. نا ئیتر ئەمە چوینەوە سەر نە گۆرانی یەینەوە لا ناچینەوە لە سەر تەنیشتمەوە دوور ناچینەوە نین سەر بێوەژن و ئەگەڕێمەوە. گۆرانیی نەکان. بەڵێ. کاک ئەحمەد بە حوکمی ئەوەی کە خۆی بە ئەحمەد سەنگاوی ناسراوە حەتمەن دەبێ خۆشی سەنگاوی بێ. بەڵێ. وانیە؟ دیارە حەیران ڕەنگ بێ دوور بێ لە ئێوە بەڵام ئەی ئەی لای ئێوە نزیکە وانیە؟ وایە. تا لەسەر ئەمانە هیچ کارت نەکردووە کاک ئەحمەد؟ باوەڕ و قەناعەتم پێکەی ڕاستە من نازناوەکەم سەنگاویە و خەڵکی سەنگایشم و شانازیشی پێوە ئەکەم بەڵام باوکم لە 1958 ەوە لە سلێمانیا بوو لەسەر شەقام بوو پێکەی لەبەر حەوزەوشکەیش دوکانی هەبووە چکا نەژیاوم لەوێ تا بڵێم هەنێشت ئەینا یەکێک لە ئاواتەکانی دایکم ئەوەیە ئەوە بووە کە یا هۆرەی جافی یا ئای ئای و قەتار و خاوکەری کە مڵکی گەرمیانە بیزانم بەڵام شتێک کە دەنگم بۆی نەبێ گوناحیشە. هەوڵیشت نەداوە بۆی ئەگینا دەنگت وەڵای بۆی ڕاستی نەبێ. هەوڵیشم نەداوە. هەوڵیشم بۆی نەداوە. دەخەینە کاکە ئەوە نەوت شتێکی ترمان بۆ گۆرانیکی عەرەبی ئاخر ئەتوانی زۆرتر ئەتوانی یانی وەڵا گۆرانی کوردی زۆر نەتەوەکانی زۆر. کە کوردی بێ عەرەبی بێ ئاشنا هەوڵی بەڵێ. بۆ ئەم قەتار و ئای ئای و نازانم ئەڵاوەیسی و خاوکەر و ئەوانەی کەی گەرمیان هەوڵی بۆ نەداوە. بۆی نەداوە هەوڵی بۆ شتی نا تر داوە مەجالی تێ ئەگەم نەبووە شتی نە نە تێ خۆشتر ئەگەم هەبووە. شتی خۆشتری لایە بەڵێ. کاک ئیدریس باوەڕ و قەناعەتم پێ کە یەکێکم کاک جەزا شایەتمە کاک گۆرانیش هەر شایەتمە کە زیاد لە حەد زیاد لە حەد لەوانەیە یانی لە باوکی خۆمم خۆشەوێ مامۆستا شوکور خەیات ئەوەنەم خۆشەوێ ئەوەنە یانی کە ئەیبینم حەز ئەکەم نییە بە سەعات دەم لەسەر دەسگای لا نەبم بە بەردەوام ماچ کەم یانی ئەوەنەم. بەڵام کە شتەکانیشی بەڕاستی شتێکیش کە تۆ نەتوانی بیڵێیت و بە سەقەتی وتت وەڵای هەر سەقەتی. کاک ئەزیز ئەمە عەینی فلیمەکەی منی لێ هاوە بڵێم بەزمەکەی منی لێ هاوە ئەڵێن کاک ئەحمەد سەنگاوی هیچ شارەزایەکی ئەوێ نیە منیش عەینی منی لێ هاوە ئەڵێ ئاشنا دڕەی بە سەیرانی دڕیم نەبینیوە خۆی نازانم لە کوێ دەسەکانتان خۆش بێ. لایلا خۆ من شانازی بە سەنگاوی بوون و خۆمەکەم و پیاوی وا و شاعیری وا و بەڕاستی کەسی ڕۆشنبیری وا نازناوەکەی سەنگاویە زۆر زۆر لە من ترە بەڵام نازناوەکە بڵێین وەکو وەفایەک بۆ ئەوێ ئەنا من باو باپیرانم خەڵکی ئەوێن و خۆشمە شانازی بە ئەوێوە کەم بەڵام لەوێ نەژیاوم بەڕاستی. ئەی بە حەی چیمان بۆ ئەڵێی؟ بێنە گۆرانی کوردی ئایا خۆت تاقی کردۆتەوە گۆرانی بڵێین نەتەوەکانی چایە زمانەکانی کە کوردی بێ عەرەبی بابە هندیمان ناوێ گۆرانیی عەرەبیمان بۆ بڵێ. بەخوای گەورە نایزانم هەر کوردیەکە ئاوا. هندیەکەمان بۆ کاک خالید داناوە. برا گەورە من نەمو مامۆستا نەمو مامۆستای نەمو برا گەورەی هەرچی بوو بیسوێن بە برا بیسوێن بە برا گەورە ئەزانم سەرەتە کاکە بابە با عەرەبی نەبێ فارسی بێ. ئەخر دەی نایزانم. نایزانم. کاکە با هەر کوردی حەیاتەکەی خۆمان. خۆم بە عەینم. کوردی حەیاتەکەی گەڕیانەکەی مامۆستا عەینەدین ئەڵێم کە بەڕاستی. فەرموو باشە. ئەمەیان بە حەیە. بەڵێ. کا خالید چایشکە بۆ تێ کۆبلەیەکمان بۆ ئەڵێ. خۆیت. ئای نەما ڕووناکیم لە ئەرز و ئاسمان نەما ڕووناکیم لە ئەرز و ئاسمان خۆم بەدەستی خۆم خۆم بەڵام سازان یاخوا بەڵای خراپ ڕوونەکە لە کەس ڕووبکە لە سەر چێو ئەیکە بە قەقنەس ڕووبکە لە سەر چێو ئەیکە بە قەقنەس فەلەک ڕاست بڕۆ فەلەک ڕاست بڕۆ دە توخوا تۆ فەلەک ڕاست بڕۆ پرسیارێک ئەکەم بێ فێڵ و درۆ مانگی من جوانە یاخو مانگی تۆ مانگی من کەوا لە زەمینایە مانگی من کەوا لە زەمینایە دایمە لە عاتافیە چواردەمینایە مانگێ لە دنیا کە وێنای نابێ فەلەک تۆشیەتی مانگ ئەبێ وابێ فەلەک تۆشیەتی مانگ ئەبێ وابێ. دەست خۆش کاک ئەحمەد دەستی کاک ئەیوبیش با بێینەوە لای ئەم برایە کاک ئەزیز چی بۆ ئامادە کردووە؟ بۆ کاک خالید؟ بۆ کاک خالید. کاک خالید سەرەی گۆرانیەتی هیچی بەڵێ گۆرانی بەڵێ گۆرانیی مامۆستا حەسەن زیرەکی وت بەڵام حەزەکەم لە ئەم جیلە ئەم جیلەی ئێستا گوێ لە دەنگی کامیان ئەگری ئەم جیلە گەنجەی ئێستا وەڵاهی گۆرانی بێژی باشمان هەیە دەنگی خۆشی تیایە. نییە گوێ بگرین بەڵام زۆر جار گوێ لە با بڵێین هونەرمەند ئاگری نەگرم لە کاک شاباز جارجار شتێکی کردە بەر گوێم. باشە. یانی ئەمانە دەنگیان خۆشە بەڕاستی. ئەتوانی حورمەتم و ڕێزم هەیە بۆ ئەوانەی تریشیان بەس. بەڵێ بەڵێ. زۆتری ئەوانەی کە ئاوا شتی مۆسیقا و شتی خۆش بەڕاستی خۆشن. ئەتوانی ئێستا گۆرانی یا کۆپلەیەکی کامیانمان پێشکەش کەی؟ هی ئاگرین بێ هی ئەمەی قورئان. جا ئێستا ئەوە گۆرانیەکانی خۆ گۆرانیەکانیان تازە نییە هەمووی کۆنە. کۆنە بەڵێ بەڵێ. ئەمە زۆر جوان شتە با بڵێن ڕاقیانە ناگرم. وای مۆسیقاکانیان پێڵێن لای تازە خۆمان. کۆنە. ڕاقی. شتە کۆنەکانیان گوێ لێگرم زۆر جار شتی وایە ئەیتە بەرجەم گوێی لێگرم حەزم لێتی خۆشە. هەر ئەوەی ئێستا. من پێم وابێ کاک خالید ئێستا گۆرانیەکی بۆ ئامادە کردوین بۆ سەرەی جەنابتە. با زۆر بە قسەوە نەکوژین کاتە خۆشەکە کەڵک وەربگرین لە دەنگە خۆشەکەی ئەو دوو هونەرمەندە. تا کاک خالید خۆی ئامادە کە کاک ئەحمەد خانمە گۆرانی بێژەکانمان دەنگی کێو بەلاوە زۆر خۆشە؟ تارا ڕەسوڵ. تارا ڕەسوڵ زۆر ڕێز و خۆشەویستیمان بۆی هەیە و پیرۆزبایی جەژنی قوربانیشی لێ ئەکەین. بەڵێ فەرموو کاک خالید. سەرم کێشاوە گێژی پەرچەمی تۆ دڵم تانکاوە خۆنچەی دەمی تۆ سەرم کێشا لە گێژی پەرچەمی تۆ دڵم پرشینە ژیر نابێ بە ماچێ عیلاج نایە برین بێ مەڵهەمی تۆ عیلاج نایە برین بێ مەڵهەمی تۆ تۆم ناوێ تۆم ناوێ دۆستم هەیە وە تۆم ناوێ ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ دۆستم هەیە وە تۆم ناوێ تازە لەو ئاخری عومرێمدا دڵی خۆم ناخەمە داوێ تازە لەو ئاخری پیریمە دڵی خۆم ناخەمە داوێ. خدایا ڕەحمێ بەو حاڵە لە دەزەم شۆخە بێوادا خدایا ڕەحمێ بەو حاڵە لە دەزەم شۆخە بێوادا هەزاران کەسی وا کۆمن عومری جوانی ڕۆی بابادا هەزاران کەسی وا کۆمن عومری جوانی ڕۆی بابادا ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ دۆستم هەیە وە تۆم ناوێ ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ دۆستم هەیە وە تۆم ناوێ تازە لەو ئاخری عومرێمدا دڵی خۆم ناخەمە داوێ تازە لەو ئاخری عومرێمدا دڵی خۆم ناخەمە داوێ. ئای بکچێکێم و دیشتیام لێتە وتی بخوا خاڵێم شێتە بەکچێکم وەریشتیام لێتە وتی بەخوا خاڵێم شێتە وتم من شێتی منێ ژیرم بۆ باغەوانێ دڵگیرم وتم من شێتی منێ ژیرم بۆ باغەوانێ دڵگیرم لیمۆی باخەکەت بژمێرە بە مامە پیرەی بسپێرە تازە قیسمەت هاتە ئێرە بۆ شوێنێکی دیمانێرە تازە قیسمەت هاتە ئێرە بۆ شوێنێکی دیمانێرە ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ دۆستم هەیە وە تۆم ناوێ تازە لەو ئاخری عومرێمدا دڵی خۆم ناخەمە داوێ. تازە لەو ئاخری عومرێمدا دڵی خۆم ناخەمە داوێ. سپاس. دەست خۆش بەخێر بیتەوە. جارێک کەش دەست خۆش بێ دەستی هەمووتان خۆش بێ جارێکی تر جەژنی هەمووتان پیرۆز بێ ئی بینەران و بیسەرانی خۆشەویستمان. دیارە کاتی بەرنامەکەمان زۆر درێژەی کێشا، ئێمە هەر حەزەکەین لە خزمەت بینەران و بیسەرانماندا بین و هەروەها خزمەتی ئێوەش کەین، لەبەرئەوەی بەڕاستی ئەمڕۆ دانیشتنەکەتان زۆر خۆشتر کرد، ڕازاوەتر کرد، ستۆدیۆکەمان بوو بە ستۆدیۆیەکی تایبەتتر. سوپاستان دەکەم. ئاشنا خان ئەگەر قسەیەکی هەبێ. ئەوەی کە ماوە لە کۆتایی بەرنامەکە ئێمە دووبارە سوپاسی هەموو ئەو ئازیزانە کەین کەوا هاوکارمان بوون بۆ پێشکەشکردنی یا ئامادەکردنی ئەم بەرنامەیە لە ماوەی چوار ڕۆژی جەژنی قورباندا لێرەوە بەڵێنی ئەوەتان پێین هەوڵی ئەوەین لە چوار ڕۆژی جەژنی قورباندا لە ڕێی ئەم ئازیزانەوە جوانترین بەرنامە پێشکەش بە ئێوەی ئازیز و خۆشەویست بکەن لە هەر شوێنێ بن کە بینەری ئێمە بن. لە کۆتاییدا ئەوەندە ئەڵێم ئیشەڵا گەلی کورد هەمیشە لە خۆشیدا دەبێ، لە جەژندا دەبێ. خۆشەویستان لێرە دێینە کۆتایی بەرنامەکە بەڵام ئێمە ماڵئاواییتان لێ دەکەین گۆرانی کۆتا بەرهەم پێشکەشی ئێوەی خۆشەویست دەکەین بەو هیواین هەموو ژیانتان هەر خۆشی و جەژن و شادی بێ سپاسی هاوکارانم کاک جەزا لە کۆنتڕۆڵ کاک بورهان لە پشتی کامێرا کاک گۆران لە پشتی کامێرا هەروەها خاتوو پڕشنگ لە پشتی کامێرا هاوکارمان کاک ئالان ڕەفیق سپاسیان دەکەم سپاسی میوانە خۆشەویستەکانیشم ئەکەم جارێکی تر دەڵێم بەخێر بێن سەرچاو عەزیەتان کێشا ئازیزان ئەچینە لە دوای دوا بەرهەم و کۆتایی بە بەرنامەی ئەمڕۆ دێنین تا بە یەکگەیشتنەوەیەکی تر و هەڵقەیەکی تر لە بەرنامە تایبەتەکەی جەژنی قوربان پێتان دەڵێم هەر لە شادیدا بن فەرموون. ئەچم بۆ ماڵیارم خوا لە ماڵەوە بێ ئەچم بۆ ماڵیارم خوا لە ماڵەوە بێ. ئای بژی. های بێرۆ بابی کەینێ دوو دەست لە گەردێنێ بێرۆ بابی کەین وەی وەی دوو دەست لە گەردێنێ نەوەک پەیدا بێ لە ناکاو مردێنێ نەوەک پەیدا بێ دەی دەی لە ناکاو مردێنێ وەی کاکە دڵداری وەلەیلا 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 لەیلا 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 بابە جگەرتا بووە پەنجەی خوێناوییە کێشی بەسەرتا بووە پەنجەی خوێناوییە کێشی بەسەرتا بووە. کورە دڵداری مایەی باوانم وە لەیلەکەم وە عەمرەکەم وە چاوەکەم ماڵ وێرانیە بووە دڵداری مایەی ماڵ وێرانیە بووە هیچ سوودی نییە وەڕۆ پەشیمانیە بووە هیچ سوودی نییە دەی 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 پەشیمانیە بووە. کورە هەر کوڕێ ڕاستکەم وە دڵداری ناکەم وە گیان هەر کوڕێ عاقڵ بێ بڕۆ خۆی خانی بیسەگاوی دڵداری ناکەم وە گیان. حەیفە مەو ڕەنجەی بەمنیوە باکەم و دەی کاکە لە چەمەوە بێ وەبرا لە یاڵەوە بێ کاکە لە چەمەوە بێ وەبرا لە یاڵەوە بێ ئەچم بۆ ماڵ یارم دەی خوا لە ماڵەوە بێ دەی خوا لە ماڵەوە بێ. قورئان وەکو بڕنە و باوانم وە نەرمە گیان وە لەیلەکەم وە خانمەکەم لوولە بچووکی هەر وەکو بڕنە و لوولە بچووکی بە قیمەت گران دەی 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 بە وەزن سووکی هەڵەی بەگزادەی خوار کەرکووکی. دایۆنەی دەماچە نەرمە ژنێ بێوە ژن بە من کوژن بکەم وەقمە بووە وێنەی دەمانچە بکەم وەقمە بووە هێشتا هەر دووری خڕێ قوڕکەم وەسەرمە بووە وێنەی بازوو من هۆ لەیلا هۆ لەیلا هۆ لەیلا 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 بکەمە باڵم وێنەی بازوو من بکەمە باڵم هێشتا هەر دووری خڕێ هاوار بە ماڵم هێشتا هەر دووری هاوار بە ماڵم. کورای دادەی بێداد باوانم وە لەیلەکەم وە عەمرەکەم وە چاوەکەم لەو دەورە دینە بووم ئەی دادەی بێدادێ لەم دەورە دینە بووم هەر جوانێ بەدەست سەنگاوی پیرێ زەلیلە بووم هەر جوانێ بەدەست پیرێ زەلیلە بووم. دەی خەفەت گرتی بەرۆکم لە بێ بەختی سەرۆکم خەفەت گرتی بەرۆکم لە بێ بەختی سەرۆکم لە ڕووما شادی دیارە بەس لە ناخا خەمۆکم ناخم وێرانە وێران وەک داری پیرەڵۆکم خەڵکینە تێمەکەون بە جل و بەرگی لۆکم هەمووتان وا دەزانن کە من چاو حیزەڵۆکم. نەخێر بەخوا وانیە لەو مەسەلە ناکۆکم چاوم بە کچێ دەکەوێ دەکرۆژم دەنینۆکم بینینی ئافرەتی جوان ئەشکێنێ پشت و چۆکم لە ڕووی ئافرەت بمبینن ترسنۆک و لەرزۆکم هەموو گیانم ئەلەرزێ ئەڵێی لە بەستەڵۆکم کچ نیە لە ئینیستا و فەیسبووک و تیکتۆکم لە چاتی شانسم نیە دوای دوو ڕۆژان بلۆکم. ئەی حەیەک بابە حەیەک ئەلف ڕەحمە لە بەیەک ئەی حەیەک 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 ئەلف ڕەحمە لە بەیەک ناوی یارم دەرچوو بوو بە جوانی سەدەیەک لە دووری باڵای ئەو خواردوومە سۆدەبەیەک ئەی خواردمۆیە قەڕابەیەک. ئەی بژی. هەی گەرمیانی یان کوێستانی ماشەڵڵا و لێ بێجوانی گەرمیانی یان کوێستانی ماشەڵا و لێ بێجوانی تۆ سەقزی یا بۆکانی لەسەر چینی گەرانی لەسەر باڵات بەشەڕ دێن دوو عەشرەت لە سلیمانی ئەوەندە خۆشم دەوێی تۆ شازی جوانەکانی پێشکەش بە ڕادوێی گەڕیان هەر هەموو شعرەکانی چونکە جەژنی قوربانە جار جار بۆی بڵێ گۆرانی ئەحمەد دەیڵێ بەندی لۆک لەگەڵ خالی دوکانی ئەحمەد دەیڵێ بەندی لۆک لەگەڵ خالی دوکانی ئەی حەیەک بابا حەیەک ئەلف ڕەحمە لە بەیەک ئەی حەیەک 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 ئەلف ڕەحمە لە بەیەک. ناوی یارم دەرچوو بوو بە جوانی سەدەیەک لە دووری باڵای ئەو خواردوومە سۆدە بەیەک ئەی خواردووە یەک خەڕابە یەک. ئەی سڵاوی ئەحمەد سەنگاوی بۆ گشت هەوادارێکە سڵاوی ئەحمەد سەنگاوی بۆ گشت هەوادارێکە ژنە کچە یا پیاوە وە یاخود مناڵێکە حەزم کرد ئەو بەندە بڵێم لە بوونی دەرفەتێکە حەزم کرد ئەو بەندە بڵێم لە بوونی دەرفەتێکە مەبەستی ئەم سڵاوەم پێکانی هەدەفێکە زۆر کەس ئەبن بە هاوڕێت لە گەعدە و دانیشتنێکە وا هەست ئەکەی کە بڵێی باشترین ئینسانێکە دوایی بۆ دەرئەکەوێ هاوڕێی سفرە و خوانێکە هاوڕێی ژیانی نەماوە هەمووی هاوڕێی نانێکە کە هەتبوو دۆستی تۆیە کە نەتبوو دوژمنێکە هەشە دەوڵەمەندی وا خاوەن پارە و پوڵێکە بۆی فەرز ئەکا بەسەر ئینسانی هەژارێکە گوێگرە کاکی دەوڵەمەند سەروەت هەرچەنێکە گوێگرە کاکی دەوڵەمەند سەروەت هەرچەنێکە ژیان وەک قومار وایە هەر ڕۆژەی بۆ یەکێکە سەروەت بۆ گۆڕ نابرێ سەروەتی گۆڕ کفنێکە ئەی حەیەک بابە حەیەک ئەلف ڕەحمە لە بەیەک ئەی حەیەک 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 ئەلف ڕەحمە لە بەیەک ناوی یارم دەرچوو بوو بە جوانی سەدەیەک بۆ بوو بە جوانی سەدەیەک. بەس ناوێرێ بڵێم خوارد خوایە قەڕابەیەک. ئای تیرێکت لێدا و ڕاستم و چەپ پێکادای نەرمین و نەرمین تیرێکت لێدام ڕاست و چەپ پێکادای نەرمین و نەرمین ببمە میوانی خاڵی بان گۆنادای نەرمین و نەرمین ببمە میوانی خاڵی بۆ گۆنادای نەرمین و نەرمین. ئاخ نازانم ڕاستە یا خەوە بینم من نەرمین و نەرمین نازانم ڕاستە یا خەوە بینم من نەرمین و نەرمین. شەوێ باڵا دێتە سارینمێ قشکاڵای چاوشین وایە بۆ یەک بیەن. ئاخ دووری داوەندە ئازاری داوم ئای نەرمین و نەرمین دووری داوەندە ئازاری داوم ئای نەرمین و نەرمین دکتۆر بینینی تۆی بۆ داناوم ئای قشکاڵای شەرمین و ماڵە شێم حێدیەن. يلا يلا. جی. ئاخ مەڵێ لێم دوورە لە یادم مەکە نەرمین و نەرمین مەڵێ لێم دوورە لە یادم مەکە نەرمین و نەرمین هیچ هێزێک نییە تۆم لە دڵ دەرکە خوایە بۆ یەک بین هیچ هێزێک نییە تۆم لە دڵ دەرکە خوایە بۆ یەک بین. وەک چادراوسێیە جوانی بێ وێنایە وەک چادراوسێیە جوانی بێ وێنایە جار جار بە ڕۆی نایە چاوت هەڵبێنایە جار جار بە ڕۆی نایە زۆی چاوت هەڵبێنایە. دەردت لە ماڵەیەم بازی بەڵک شایە دەردت لە ماڵەیەم بازی بەڵک شایە خۆزگەم بەو کوڕایە ئەدگرێ بەدایە خۆزگەم بەو کوڕایە ئەدگرێ بەدایە وەک چادراوسێیە جوانی بێ وێنایە وەک چادراوسێیە جوانی بێ وێنایە جار جار بە ڕووی نایە چاوت هەڵبێنایە جار جار بە ڕووی نایە زۆر چاوت هەڵبێنایە. هەر بۆیە حەزەکایە مەور و هەڵابێیە بۆیە حەزەکایە مەور و هەڵابێیە دنیاتم وەمەیش یار بێ بەڵابێیە دنیاتم وەمەیش یار بێ بەڵابێیە ئەرێ وەک چادراوسێیە جوانی بێ وێنایە وەک چادراوسێیە جوانی بێ وێنایە جار جار بە ڕووی نایەس چاوت هەڵبێنایە جار جار بە ڕووی نایە چاوت هەڵبێنایە. هۆشبەڕانەکای ئای ڕانە و ڕانێ هۆشبەڕانەکای ئانە وردە خاڵ دەیدەی بە لێوانەکای باجانم دەرچێ بەر لە گیانەکای ئەی بەر لە گیانەکای. جا. وا لەو قوڕە خەستە خالی بیکەوە سەرما بوو لەو قوڕە خەستە سوورە بیکەوە سەرما بوو شووی کرد یارەکەم بەخوا هیچ کەسم نەمابوو شووی کرد یارەکەم هیچ کەسم نەمابوو ئای لە ڕانە و ڕان خۆش بەڕانی گەی بەغاڵەکەی بەخوا بەر لە گیانەکەی بەر لە گیانەکەی. باه باه. ئاخ ئەو نەگەڕاوم وەڵا بندارە و بندارێ ئەو نەگەڕاوم ئا بندارە و بندارێ شەرمی پێم ڕۆیی شاب نەگەشتم بە یارێ شەرمی پێم دڕیا دەی دەی نەگەشتم بە یارێ کورێ وای ڕانە و ڕانێ کۆشمە ڕانەکایی وای ڕانە و ڕانێ کۆشمە ڕانەکایی ڕانە وردە خاڵ دەی دەی بین مەمانەکایی با گیانم دەرچێ وەی وەی بەر لە گیانەکایی هەی با من بناڵم برا ڕواقم بەدەستە با من بناڵم. خالی یەقم بەدەستە و هەر کوڕە جوان بێ و بەشی ناکەسە و هەر ژنێ جوان بێ بەخوا بەشی ناکەسە و بەشی. ئای خۆ من کۆتر نیم شەهاب بە گوێی بانەوە خۆ من کۆتر نیم دەی دەی بە گوێ بانەوە بێنم بێوەژن بەخوا بە خێزانەوە گرێ وای ڕانە و ڕانێ کۆشمە ڕانەکای ڕانە وردە خاڵ دەی دەی بین مەمانەکای با گیانم دەرچێ بەر لە گیانەکای هەی. ئەگەر بێوەژنێکی بەخوا چاوی جوانی بێ گیان. 700 گەورە کچ سوورە بە قوربانی بێ 700 گەورە کچ بە قوربانی بێ. ئای تۆمەی خۆ خەفەت دەی دەی خرپن گیان نەرمە گیان جوانێ گیان کە بێوەژنی تۆمەی خۆ خەفەت دەی دەی کە بێوەژنی هێشتا کولەکەی بەخوا ناو جەستەی منی هێشتا کولەکەی دەی دەی ڕۆحەکەی منی. ئای لە ڕانە و ڕانێ تۆش مەڕانەکەی ئای لە ڕانە و ڕانێ تۆش مەڕانەکەی ڕانە وردە خاڵ دەی دەی بین مەمانەکەی با گیانم دەرچێ بەر لە گیانەکەی بەر لە گیان دەرچێ بەر لە گیانەکەی. بەه بە.